بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. ئەمڕۆ ڕۆژێکی تایبەتمەندە لە پاڵاوتنەکانی یۆرۆ و ڕۆژێکە کە ئیتالیا جارێکی تر دەکەوێتەوە بەر بەردەم ئەرکێکی سەخت. ئیتالیا ئەگەرچی پاڵەوانی یۆرۆ بووە، ئەمشەو لەبەردەم تاقیکردنەوەیەکی سەختدایە، لەبەردەم تاقیکردنەوەیەکی مێژووییدایە. بۆچی؟ تاقیکردنەوەیەکی مێژوویی بۆ خودی لوچیانۆ سپالێتی کە لە چەند یارییەکا ڕانەرایەتی ئەم هەڵبژاردەی وەرگرتووە، لە بارودۆخێکی سەختا ڕانەرایەتی ئەم هەڵبژاردەی وەرگرتووە لە پێناو ئەوەی کە ئیتالیا بە یارییەکانی یۆرۆی 2024 بگەیەنێت. ئێمە ئەمڕۆ پێکەوە باسێک لە ئەگەرەکانی ڕووبەڕووبوونەوەی ئیتاڵیا دەکەین بۆ ئۆکرانیا و پێشهاتەکانی سەرکەوتنی ئیتاڵیا و لە هەمان کاتدا ئەگەری سەرنەکەوتنی ئیتاڵیا بۆ یۆرۆ بە واتای چی دەبێت و تۆپی پێی ئیتاڵیا بەرەو کوێ هەنگاو هەڵدەگرێت. لای هەمووتان ئاشکرایە لە ماوەی ڕابردوو یەکێک لە هەرە گەورەترین هەڵبژاردەکانی تۆپی پێ، یەکێک لە هەرە ناوازەترین هەڵبژاردەکانی تۆپی پێ کە ئیتالیایە، گەورەترین شکستی لێ بەسەرهاتووە، گەورەترین نشووسی لێ بەسەرهاتووە. دیقەت بدەن ئیتالیا لە دوای مۆندیالی 2006 کە بۆتە پاڵەوان، لە دوای مۆندیال 2006 بۆتە پاڵەوان، بەشداریکردنەکانی ئەم هەڵبژاردەیە وەربگرین چۆن بووە؟ لە یۆرۆی 2008 ماڵاوایی کردووە، یۆرۆی 2012 لە یاری کۆتایی بە ئیسپانیا دۆڕاوە، مۆندیالی 2010 قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کردووە، مۆندیالی 2014 قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کردووە، یۆرۆی 16 لە هەشت ماڵاوایی کردووە، مۆندیالی 2018 سەرنەکەوتووە، مۆندیالی 2022 سەرنەکەوتووە، یۆرۆی 2021 بیستی بردۆتەوانێ و ئێستەش لەبەردەم یۆرۆی داهاتووە لەبەردەم سەرنەکەوتنە. ئەگەر ئەگەرێک وەرگرین بۆ ئیتالیا، ئەگەر باسێک لەسەر ئیتالیا وەربگرین، ئەتوانین بڵێین ئەمە خراپترین دۆخی تۆپی پێی ئیتالیایە لە جەنگەکانی جیهانیشە. هیچ کاتێک تۆپی پێی ئیتالیا هێندە level ی نەهاتۆتە خوارەوە، هێندە بێ ئەرزش نەبووە لە پاڵاوتنەکان، هێندە بێ ئەرزش نەبووە لە پاڵەوانێتیەکانە. تۆ دیقەت بدە، ڕاستە ئێمە وەکو وەرەق ئەڵێین ئیتالیا لە لەسەر وەرەقە ئەڵێین ئیتالیا لە مۆندیالی 2018 و 2022 سەرنەکەوتووە، بەڵام کە ئەڵێین ئەم دوو مۆندیالە سەرنەکەوتووە، ئەی دوو مۆندیالی ڕابردووتری چی کردووە؟ 14 و 10 لە قۆناغی کۆمەڵەکانا ماڵاوایی کردووە کە ئەمەش شکستێکە هاوشێوەی سەرنەکەوتن. ئێمە لە ئەوروپا کۆمەڵی هەڵبژاردەمان هەیە لە ململانەکان چاک کەوتونەتە دواوە. ئەڵمانیاش ئەوەتا لە هەمان دۆخایە. ناڵێم وەکو ئیتالیا وێران بووە، بەڵام ئەڵمانیاش سەیری کە مۆندیالی 2018 قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کردووە، 2022 بە عەینی شێوە قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کردووە. کەواتە لێرە پرسیارێک هەیە، پرسیارێک هەیە بەرەو پێشچوونی هەڵبژاردەکانی ترە یاخود شکستی ئەم هەڵبژاردانەیە، نوێنەبوونەوەی ئەم دوو وڵاتە گەورەیە. چونکە ئەگەر تۆ کۆی گشتی تۆپی پێ وەربگری، ئینگلتەرا دامەزرێنەری تۆپی پێ، وەکو تاکتیک و تەکنیک ئیتالیا و ئەڵمانیا دامەزرێنەری ئەم پلانەن و دواتر هۆڵندیەکان ڕێبازەکەیان گەورە کردووە. وڵاتانی ئەمریکای لاتین مەوهیبەی ئەم یاریەن، یانی تۆ هەموو پلان و نەخشەیەک کە دایەنێی بۆیە کە ئەم یاریزانانە بێن یاری پێ بکەن شتەکە و جوانتر بکەن. لەوەچێ تێگەیشتنی ئەوان زۆر باشتر بێت لە تێگەیشتنی یاریزانە ئەوروپیەکان. یەکێک لە ڕانەرەکان دەڵێت ئەڵێت هەموو ئەو پلانەی کە تۆ دایانی لەسەر وەرەقە و لەسەر کاغەز و تۆ پلانێک دانی بۆ یاریکردن، بەڵام یاریکردنەکە لەسەر یاریگایەکی چیمەن بەڕێوە دەچێت، بۆ دۆخێکی جیاوازە. بۆیە واقعیەتی ئیتالیا لەم دۆخەیە، ئەمە هیچ بیانوویەک هەڵناگرێ بۆی کە تۆ بڵێی ئەم لەمەیا غەڵەتی کرد ئەم لەوە، نە! تۆپی پێی ئیتالیا بە بردنی نازناوی یۆرۆ شەوانێ کە من چەندجار و لە چەندین بەرنامەیا وتووم وتوومە ڤایرۆسی کۆرۆنا هۆکار بوو بۆی کۆمەڵێ هەڵبژاردە بە کۆمەڵێ دەسکەوت بگەن چونکە تۆپی پێ تێکچوو، دواکەوتنێکی بەخۆوە بینی و ئەمە وای کرد کە کۆمەڵێ هەڵبژاردە گورزی خۆیان بۆشێن یاخود کۆمەڵێ یانە گورزی خۆیان بەشێنن بە نازناوەکان بگەن. ئیتالیا خۆی لە نەکسێکی گەورەیە، لە بێ یاریزانیایە، لە بێ تیپی گەورەیە. تۆ ئێستا ئێمە جاران من. کە سەیری ئیتالیا تەکرد، بۆ نمونە باسی میلان و یوڤە و ئینتەر میلان و ڕۆما تەکرد، سەیر تەکرد 20 یاریزانی ئیتالی لەم تیپانەیان وجودی هەبوو. 20 یاریزان کە یانەکانی ئەوروپا چاویان لێی بوو. چەندێکە ئێوە نەتان بینیوە یانەی ڕیاڵ مەدرید گرنگی بە یاریزانی ئیتالی بە؟ چەندێکە ئێوە نەتان بینیوە یانەی مانچستەر سیتی گرنگی بە یاریزانی ئیتالی بە؟ یانەی بەرشلۆنە گرنگی بە یاریزانی ئیتالی بە؟ ئەها بارودۆخەکە شتێکی ترە. ئەدی ئێمە لە ڕابردووامان بینی ڕیاڵ مەدرید چەند جار پەیوەندی بە ڕۆماوە کرد بۆ تۆتی، بۆ میلانیەوە کرد بۆ پیرلۆ، بۆ بۆ یوڤیە کرد بۆ دلپێرۆ، بۆ یانەکانی تری ئینتەر میلان کاناڤارۆ و یعنی سەیری کە ئەم یانانە ئەم یاریزانە ئیتالیانە چاوی یانەکانی دیکەیان لەسەر بوو. ئێ ئێستا ئەم چاوانە بۆ نایەن بۆمانە؟ ئەم چاوە بۆ داوای ئەمانە ناکەن؟ خۆ هەر ئەو یانەیە و هەر ئەو طموحەیە و هەر ئەو دەستکەوتانەیە. کەواتە بەڵگەیەکی حاشاهەڵنەگر هەیە کە یاریزانی تۆپی پێ لە ئیتالیا بەرەو کەمبوونەوە چووە و ئیتالیا کە وەرزشەکەی لە سەرەوە شکست دەیەنێ، کە ئیتالیا ناگاتە مۆندیال، کە ئیتالیا ناگاتە یۆرۆ یاخود نەگاتە یۆرۆ، ژێرخانەکەی خراپە. ژێرخانەکەی خراپە، پێگەیاندنی یاریزان لە ئیتالیا خراپە. ئەمە بابەتێکە پەیوەندی بە تەنها ڕاهێنەر و یەکێتی تۆپی ئیتالیاوە نییە، بەڵکو پەیوەندی بە هەموو یانەکانی دیکەی ئیتالیاوە، پەیوەندی بە هەموو ئەکادیمیاکانی تۆپی ئیتالیاوە. واقعێکی تر باسکەین، واقعێکی تر باسکەین لە ئیتالیایە، ئەگەر quality یاریزانەکان وەربگرین ئێمە نەگاتەوەی سەرزەنشتی تەواو بکەین. من لەو ڕووە ڕەخنە لە یاریزانی ئیتالیا گرم کە پێشتر ئێمە دەمانبینی یانەکانی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە و یانەکانی دیکە گرنگیان بە یاریزانە ئیتالیەکان ئەیان و بیگوازنەوە، بەڵام ئێستا ئەمە نابینین لەم ڕووە. ئەگینا ئەگەر تاکی یاریزانەکانی ئیتالیا وەربگرین یعنی هاوشێوەی کۆمەڵی هەڵبژاردە یاریزانی چاک لەم وڵاتەیا بوونی هەیە، بەس گرنگیدان بە تۆپی پێ لەو وڵاتەیا هاتۆتە دواوە. ئەمە گەورەترین کێشەی بۆ ئیتالیا دروست کردووە. ئەمە کۆمەڵێک کێشەن کە لە تۆپی پێی ئیتالیا، بەڵام ئێمە بچینە سەر واقعەکە. ئەمشەو ئیتالیا لەبەردەم ئەرکێکی گەورەیە کە لەبەردەم ئۆکرانیا لە یارییەکی چارەنووسساز ڕووبەڕووی ئۆکرانیا دەبێتەوە، کە ئۆکرانیا لەنێو یاریگای خۆشی یاری ناکا، یارییەکە لە ئەڵمانیا دەبێت، کە ئەڵمانیا خاکێکی دڵخوازە بۆ ئیتالیەکان کە یاری تێدا بکەن و ئیتالیا بە هەموو ئەنجامێکی یەکسانبوون و هەموو ئەنجامێکی سەرکەوتن دەتوانێت بلیتێکی ڕاستەوخۆی یۆرۆ ببڕێ، بە پێچەوانەوە ئۆکرانیا تەنها بە بردنەوە دەتوانێت بلیتێکی قۆناغی داهاتوو ببڕێ. ئەمە کۆمەڵێک کێشە بوو لەسەر تۆپی پێی ئیتالیا باسم کرد، بەڵام با باس بکەین لەوەی سپالێتی کە هاتووەتە ئیتالیا چی بۆ ئیتالیا گۆڕیوە و لە چاو مانچینیا چی بەرەو پێش چووە. یعنی کۆمەڵێ بابەتی تایبەت هاتووەتە ئاراوە لەوەی کە ئێمە باسی بکەین بۆی کە سپالێتی چی گۆڕیوە لە ئیتالیا و چی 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 بەسەر ئەم هەڵبژاردەیە یاخود چاوەڕێ دەکرێت؟ من گرنگترین خاڵ ئەگەر لە سپالێتیا باسی کەین ئەوەی کە بۆ ئیتالیا باسی کەین گەر شیکاریە بکەین لەسەر ئیتالیا ئیتالیا هەنگاوە نیە بۆی بگەڕێتەوە لوتکە بۆ دیقەت بدەن لە ئیتالیا یاریزانە ئەزمووندارەکانی کە بووبوون بە شێرپەنجە بۆ ئیتالیا، بووبوون بۆ نەخۆشییەکی کوشندە بۆ ئیتالیا، سپالێتیا و دووری خستنەوە. هەچ یاریزانێک خزمەتی تۆپی ئیتالیا کا، سپالێتییە دەرفەتی پێ دەدا بۆ یاریکردن و بانگهێشتی هەڵبژاردەکەیەکە و هەچ یاریزانێ نەتوانێ ئاستی خۆی پێشکەش بکا، هەچ ناوێک بێت، لە پێکهاتەی ئیتالیا دادەبڕێت. ئەمە کارێکی باشە. ئەمە کارێکی باشە. باشتر لەوە چ کارێکە؟ ئێمە گەر بە نموونە وەری بگرین، دواهەمین پاڵەوانێتی مۆندیالی لاوان ئیتالیا گەیشتۆتە یاری کۆتایی. کەواتە سپالێتی ئەگەر ئیتالیاش نەگەینێتە یۆرۆ، بەرپرسیارێتیی گەورەی ناکەوێتە سەر شان. بۆ؟ بۆ؟ لە چوار یاری ئەم هەڵبژاردەی وەرگرتووە. یانی ئەرکەکەی هێندە لەبەردەمان نەبووە تیپەکە خۆی ئامادەی کا و خۆی ڕێکی خاتەوانێ و لە ئەوەڵی پاڵاوتنەکانەوە خۆی بەشداری نە. سپالێتی لە کاتێکی لەناکاوە مانشینی ئەرکەکەی بەجێهێشت، سپالێتی ئەو ئەرکەکەی ورگرتووە، بەرپرسیارێتی ئیتالیا لەوەی کە ئیتالیا بگەیەنێتە یۆرۆ دەستکەوتە بۆ سپالێتی. لەبەر لە بارودۆخێکی قورسا هەڵبژاردەکەی وەرگرتووە. ئەگەر نەیگەیەنێتە یۆرۆ، گەر ئیتالیا نەگەیەنێتە یۆرۆ، ئەمە پەڵێکی ڕەش نابێ بە سپالێتیەوە. ڕاستە شکستە. ڕاستە بۆ تۆپی پێی ئیتالیا زۆر قورس دەکەوێت، بەڵام بەڵام ئەکرێت سپالێتی ئیش لەسەر داهاتووی تۆپی پێی ئیتالیا بکات، ئەکرێت سوود لەو لاوانە وەربگرێت کە ئێستا پێگەن لە هەڵبژاردەکە. شتێک هەیە لە ئیتالیا یعنی زۆر باو و زۆر قسەی لەسەرەکرێ، من حەز دەگەم لێرە وەڵامێکی بەمانێ، بۆ نمونە باسکردن لە لێدانە سزاکانی جۆرجینۆ لە ئیتالیا. هەموو ڕاهێنەرێک یاریزانێک دیاری دەکات بۆی کە لێدانە سزاکانی بۆ جێبەجێکە، بۆی کە لێدانە ڕاستەوخۆکان جێبەجێ بکە. و لە دەستدانی لێدانێکی سزا و دوو لێدانی سزا متمانەی ڕاهێنەرێک ناگۆڕێ. ئەتۆرە پێوەری پێوەری یاریزانەکان وەرگرە، ڕۆناڵدۆ کە ئەو هەموو لێدانە سزایە لێیە، خۆ ڕێژەیەکی باشی فەوتاندنیشی. مێسی کە هەر لێدانێکی سزا لە یانەکەی و بۆ نمونە لە هەڵبژاردەی ئەرجەنتینا لێیە، خۆ ژمارەیەکی زۆری لێدانی سزاشی لەدەستداوە. زۆر یاریزانی تریشن لێدانی سزایان لەدەستداوە. یاریزان بە لێدانی سزا هەڵسەنگاندنی بۆ ناکرێ. بەڵێ ئەگەر تۆ لێدانە سزاکان بکەیتە گۆڵەوانێ ئیشێکی باشەکەی و ئەبێ بە مواسەفاتێ بۆ سەر توانای خۆت، بەڵام لێدانی سزا لە دەستدان ئەو بەرپرسیارێتی هونەری هەیە، خۆم یاریزانە یعنی کوردوتەنی بە عەنتەری نادەم لێدانە سزای جێبەجێکە، ئەمە پلانە ڕایەنەر دایناوە کە فڵانە یاریزان جێبەجێیەکە، ڕایەنەرەکە خۆی دیاری کردووە، خۆی ئەو متمانەی پێداوە. ئێ ئەو یاریزانەش کارەکتەرێکە جێبەجێیەکە. ئەوەی کە گرنگە یانی من من ئەوەی کە لە یاری ئیتالیا لە بەرامبەر مەقدۆنیا کە بینیم ینی تەواوی یارەکە کە بینیم ئەو ڕەخنانە یاخود ئەو شیکاریانی کە کرا بۆ ئیتالیا زۆر زۆر جێی سەرنج بوو. ئەگەر لە نمونە وەرگرین لێدانە سزاکە، بەڵێ لێدانە سزاکە جۆرجینۆ زۆر نابەرپرسیارانە لێدانە سزاکەی ئاڕاستە کرد و بە قەناعەتی من یانی جۆرجینۆ بەس بۆ عەکسێتی بەو جۆرە لێدانە سزاکەی جێبەجێ گینا لە مێژە لێدانە سزاکان جۆرجینۆ ستایلەکەی گۆڕیوە بەم شێوازە جێبەجێی ناکاتەوە بەس دوای ئەو متمانەی سپالێتی پێداوە چونکە جۆرجینۆش یەکێک بوو لە یاریزانە دوورخراوەکان لە ئیتالیایە لە ماوەی ڕابردوو یەکێک بوو لە یاریزانە دوورخراوەکانەوە دواجارە سپالێتی بانگی کردوێتەوە پاش ئەم متمانەی پێی دراوە تاوانێ جۆرجینۆش یانی بیلعەکسیەوە یارەکەی بەڵام کۆی گشتی یارەکە وەرگرە. ئایا جۆرجینۆ بەرامبەر مەقدۆنیا چی کرد؟ چۆن ڕۆڵی گێڕا؟ چۆن وەسەتی ئیتالیای کۆکردەوە؟ چۆن تۆپی دابەش کرد؟ چۆن یارمەتی هاوڕێکانی یا؟ ئەمە لای سپالێتی گرنگە. لێدانە سزاکە گرنگ نییە. بۆیە دوای یارەکەش کە هاتە دەرەوانی هەمان قسەی کردەوانی وتی لێدانی سزای داهاتووش کە بۆ ئیتالیا دروست دەبێ هەر جۆرجینۆ جێبەجێیەکا. لە کوێشا لە یارییەکی مەسیری وەکو ئۆکرانیا. چونکە ئیتالیا لەبەر لێدانە سزاکان نەگەیشتە مۆندیالی قەتەر. دوو لێدانی سزا لەدەستدرا، هەردووکیشی جۆرجینۆ لەدەستدا، بەڵام ئەمە لایەنی هونەرییە، مانچینی خۆی جۆرجینۆی دیاریکردووە بۆ جێبەجێکردنی لێدانە سزاکان. هەر بەم جۆرەیە یاریزان بەو جۆرەیە لێدانی سزا دەفەوتێنێ، یانی نابێتە زەنبێکی گەورە لەسەری. بەڵام کۆی گشتی پێکهاتەکەی سپالێتی ئەوەی کە لە ماوەی ڕابردوو بۆ ئیتالیای کردووە، کۆمەڵێ یاریزانی لاوی ناوەتە ناو ئەم پێکهاتەیەوە و وازی لە کۆمەڵێ لە یاریزانە کۆنەکانی ئیتالیا ناوە کە ئیسفادەیەکیان بۆ ئیتالیا نەبووە و ئێستەش بە جدی دۆنارۆما ئاستی جێی پرسیارە و ئێستەش دۆنارۆما یەکێکە لەو یاریزانانەی کە بەرپرسیارێتی تەواوی ئیتالیای دەکەوێتە سەر چونکە مەنتقی تیا نیە لە هەموو یاریەکە چوار تۆپ کە بۆ دۆنارۆما بێ سیانی گۆڵ بێ یاخود ئەگەر ئیشێکی باش کات دوو تۆپیان گۆڵە بێ لەو چوار تۆپە نابێت. ئەمە بۆ گۆڵچیی و گۆڵبژاردەی ئیتالیا ئەمە قبوڵ نەکراوە ئەبێت باشتر بێ ئەبێ ئەم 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 curve ە باشتر بێ یانی بۆ نمونە زۆرینەی تۆپەکانە تۆ گێڕاوە بێ زۆرینەی تۆپەکانە بەرگری کردن بێ لە گۆڵ نەک ئەوەی تۆ بەم جۆرە بەم جۆرە بۆ بگەڕێتەوانێ ئەمە ئەرکێکی قورس دەبێ لەسەر ئیتالیا و سپالێتی لە یاریەکانی داهاتووە جێبەجێی دەکا پلانی سپالێتی هەمان ئەو پلانەیە کە لە ناپۆلی یاری پێکردووە بە پلانی 4-3-3 خۆی یاریەکە لە بەرامبەردا سێرجی ڕیبرۆفی ڕانەری ئۆکرانیا کە بیریشمان نەچێ ئۆکرانیا یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان و یەکێکە لە هەڵبژاردە دامەزراوەکان و یەکێکە لەو هەڵبژاردەی کە تێکەڵەیەکی لە یاریزانی لاو بە ئەزموون پێیە و توانیویەتی گونجاندنێکی زۆر باش دروست کا و یانەی شاختار دۆنێتسیکی ئۆکرانی پشکی شێری بەردەکەوێت لەم هەڵبژاردەیەدا لە کە زۆربەی یاریزانەکانی یاریزانی یانەی شاختار دۆنێتسیکن و گونجاندنێکی زۆر باش لە نێوان یاریزانانی ئۆکرانیایە. سێرجی ڕیبرۆف لە ماوەی ڕابردوو توانیویەتی ئۆکرانیایەکی جوان نیشانی جیهان با و پلانی یاریکردنی 4-2-3-1ە کە پلانێکە بۆی کە ئۆکرانیا ئێستا چ کۆمەڵە یاریزانیان کە لایەنە گەورەکان یاریەکەن بۆ نمونە هێرشبەرەکەی لە جیرۆنا یەکەمی خولی ئیسپانین بۆ نمونە زنچینکۆ وەرگرە لە. لە ئەرسیناڵ میکلۆنکۆ وەرگرە لە ئێڤەرتۆن، یانی یاریزانەکانی یاریزانی سادە نین بەڵکو یاریزانە مودریک وەرگرە لە چێڵسی، واتە ئۆکرانیا کۆمەڵێ ببورن هاوڕێیانی ئەزیزم ئۆکرانیا کۆمەڵێ یاریزانی لەبەردەمدایە کە لە توانایدایە لەوەی کە بە هەر جۆرێک بێت لە جۆرەکان کە ڕووبەڕووی هەڵبژاردەکان بێتەوە و بتوانێت ئاستەنگیەکی تەواو بۆ ئەم هەڵبژاردانە دروست بکات لە ڕووبەڕووبوونەوەی چ گەورە بێت چ هەڵبژاردە بچووکەکان بێت. تەبعەن یاریەکە ئەمڕۆ لە ئەڵمانیا بەڕێوە دەچێت، وەکو وتم پلانی ئۆکرانیا 4-2-3-1 کە ئەمە پلانێکی گشتگیری نوێی تۆپی پێیە و زۆرێک لە هەڵبژاردەکان بەم پلانە یاری دەکەن. ڕووبەڕووبوونەوەی ئەمشەوی ئیتالیا لەبەردەم سپالێتی ئەرکێکی تەواو زەحمەتە و پلانی 4-3-3 ئەو پلانەی کاری پێ دەکات بە سەرکردایەتی جۆرجینۆ بارێلا و بە ئەگەرێکی زۆر هێڵی هێرشبردنی ئیتالیا ئەوەی کە پشتی پێ دەبەسترێت چێزا ئامادەیە و دۆمینیکۆ بێراردی و هەندێکیش لە ئەگەرەکان هەیە لەوەی کە ئەمشەو شەعراوی لە پێکهاتەی سەرەکی بێ و چێزا بێتە لای ڕاست و لەبری ڕاسپادۆری سکاماکا لە پێکهاتەی سەرەکییا یاری بکات و ناوەندی ئیتالیا بەردەوام لەو سێ ناوەندەی ڕابردوو پێک دێنەوانێ و هێڵی بەرگری ئیتالیاش بە هەمان شێوە لەلایەن ئەچێربی و لەلایەن گاتی و لەلایەن دارمیانەوە سەرکردایەتی دەکرێت هاوڕێ لەگەڵ دیمارکۆ و بە گەرێکی زۆریش دۆنارۆما گۆڵپارێزی ئیتالیا دەبێت، بەڵام وەکو وتم دۆنارۆما جێی پرسیارە تۆ لە کاتێکا گۆڵچی یەدەگەکە و ڤیکاریۆ گۆڵچیەکی بەتوانایە و لە تۆتنام ڕۆڵێکی کاریگەریە بۆی ئەکرێ ئەکرێ لە یاری ئەمشەویشا ئەو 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 پەیامە بە دۆنارۆما بدرێ کە پێویستی بە بەرزکردنەوەی ئاستێتی کە پێویستی بە خزمەتی زیاترە تا ئەوەی بتوانێت لە پێکهاتەی سەرەکیا جێی خۆی بکاتانە. تەبعەن بە هەموو پێوەرەکان و هەموو پێودانگەکان ئیتالیا ئەمشەو لەبەردەمەوەیە کە بگاتە یۆرۆی داهاتوو. یانی چانسێک سپالێتی بۆ نمونە بیانووی لە ڕووی پێکهاتە لە ڕووی هەموو دۆخەکان سپالێتی بیانووی لەبەردەما نییە لەوەی کە ئیتالیا ماڵاوای بکات، چونکە پێکهاتەی ئیتالیا هێشتا ئەو پێکهاتە لاوازە نییە، لە نمونە ئەکێربی پار لەگەڵ ئینتەر میلانا گەیشتۆتە یاری کۆتایی چامپیۆنزلیگ و لە پێکهاتەی نمونەیی چامپیۆنزلیگا بووە. دۆنارۆما لەگەڵ پاریس سانجێرمان پاڵەوانی فەرەنسا بووە، گاتی ئەمساڵ لە یوڤە ئاستێکی بەرز پێشکەشەکات، دارمیان بە هەمان شێوە لەگەڵ دیمارکۆیا ئەمە پێکەوە ئینتەریان یانی هێڵی بەرگری ئینتەر میلان وەرزی رابردوو بە هێڵی بەرگری چووە یاری کۆتایی چامپیۆنزلیگ. ئێ هەر سێ بەرگریکارەکە بەرگریکاری ئیتالیان. جۆرجینۆ وەرزی رابردوو لەگەڵ چێڵسیا دووەمی پریمەرلیگ بوون. بارێللا لەگەڵ ئینتەر میلانا گەیشتووتە یاری کۆتایی چامپیۆنزلیگ. راستە چێزا لە پێگا ناتۆتەوە. راسپادۆری لەگەڵ ناپۆلیا خولی ئیتالی بردۆتەوانێ. ئەها یاریزانەکانی ئیتالیا ئەگەر یەک یەک وەریان بگرین هێندە یاریزانێکی خراپ نین، هێندە یاریزانێک نین کە تۆ بۆ هەموو یاریەک ئەمە لێ بە شکستی ئیتالیا بێت، نا ئەکرێ ئەم یاریزانانە ئامادە بکرێت، ئەکرێ ئەم یاریزانە بەشداری لە یۆرۆ بکەن، بەڵام باشترین بژاردە ئەوەیە کە سپالێتی بۆ داهاتوو سوود لە لاوانی ئیتالیا وەربگرێت، سوود لەو هەڵبژاردەیە وەربگرێت کە توانیان لە مۆندیالی لاوانا پلەی دووەم دەستەبەر بکەن و ئەبەو پلەی دووەم و ئەو یاریزانانەی کە دەردەکەون بێن لە هەڵبژاردەکە دەرفەتیان پێ بدرێ و بتوان دەرفەتی ئیتالیا زیاتر و زیاتر بکەن. ئەمە سەبارەت بە ئیتالیا ئۆکرانیا. دێمە لای کۆمێنتەکان وەڵامێکی کۆمێنتەکان دەدەمەوانێ و تابان وەکو وتیشم سبەی انشاءاللە تەرخان دەکەین و تایبەت دەکەین بە ئەمریکای لاتین و بە تایبەتی ڕوبەڕوبوونەوەی کلاسیکۆی نێوان ئەرژەنتین و بەڕازیل کە لە دۆخێکی جیاوازا ئەنجام دەدرێت. بۆ ئێستا بە خێرای دێمە لای کۆمێنتەکان. کاکە زەی دەڵێ ئێمەی هاندەرانی فەڕەنسا هیوادارین ئیتالیەکان سەرنەکەوێ، هەموو هاندەرێکی تۆپی پێ حەقی مەشروعی خۆیەتی، تۆ هاندەری فەڕەنسا بی هاندەری ئەملا بی، ئەسە من ئەم ئەم یانی ئەم کۆمێنتەی کاکە زەیدم زۆر پێ خۆشە، یانی هاندەربوونێکی ڕاستەقینەیە. ناڵ نەهاتووە ڕەخنە لە ئیتالیا بگرێ و سەرزەنشتی ئیتالیا کا و ئیتالیا بخاتە خوارەوە، ئەڵێ من هاندەرێکی فەڕەنسام ئارەزوو دەکەم ئیتالیا سەرنەکەی، ئەمە حەزێکی تۆپی پێیە، ئێ تۆپی پێ وایە ئەبێ حەز بە سەرکەوتنی تیپێ بکەی ئەبێ حەز بە شکستی تیپێکیش بکەی بەم جۆرەیە، لەبەرئەوە من من حەز دەکەم ئەم جۆرە بۆچوونانە دروست بن لەوەی کە ئاساییە تۆ حەزت لێی نەبێ بەڵام مەیە بە شێوەیەک حەز نەبوونەکە و دەرببڕی کە هاوڕێکە و لێو نیگەران بێ یاخود بابەتەکە درێژە بکێشێ بۆ شتی ڕەگەز سوری دەستت خۆش بێ کاکە زەید. کاک هەڵمەت دەڵێ گەیشتنی ئیتالیا بە یۆرۆ دەستکەوتە بۆ سپالێتی و نەگەیشتنی شکست نییە بۆ سپالێتی چونکە سپالێتی سەرەتایەتی. هەمان قسەمان کرد دەست خۆش کاک هەڵمەت گیان بالفعل وایە. کاکە کازیان ئەڵێ ئیتالیا باشترین ئەنجام گەیشتنە بە دەوری هەشت. تۆ جارێ با بگاتە یۆرۆ، دوای لکل حادث حدیث، دوای ئەو کاتە بۆ ئەو کاتەی تر بارودۆخێکی ترە بێ. بێسەرڕمی وای لە ئیتالیا کردووە. تابان ئەمە کاک کازیان ئەڵێ. تیکی تاکە ئەڵێ ئەڵێ کاک محەممەد تۆ پێشتر وتی کێشەی ئیتالیا نەبوونی یاریزانی باشە نەک ڕانەر، ئێستە ئەو چەند یاریە سپالێتی وەک ڕانەر هەرچەندە هێشتا زۆر یەک دەقە. ئەڵێ کاک محەممەد تۆ پێشتر وتی کێشەی ئیتالیا نەبوونی یاریزانی باشە نەک ڕانەر، ئێستە پاش ئەو چەند یاریە سپالێتی وەک ڕانەر هەرچەندە هێشتا زووە لە قسەکەی خۆت سووری. سپالێتی هاتووە چی کردووە؟ سپالێتی هاتووە پێکهاتەکەی مانشینی ئەباتە ئیتالیاوە. سپالێتی هاتووە هەمان تەشکیلەی یۆرۆی هێناوەتەوانێ. ئەمن سپالێتیم بۆ گۆڕانکاری ئەوێ. ستایشی سپالێتی بکەم بۆ گۆڕانکارەکان ستایشەکەم. سپالێتی هەوڵ دەدات یاریزانی باش بۆ ئیتالیا بدۆزێتەوە. هەوڵ دەدات باشەکانی ئیتالیا بێنێتە نێو پێکهاتە. ئەمە کاری ڕاهێنەرە. ئەمە ئەمە مایەی گەشبینیە لە سپالێتی. بەس ئەگەر سپالێتی بێتە سەر ئیتالیاکەی مانچینی و هەمان پێکهاتەی مانچینی بێتەوە و بە هەمان جۆر بێ، نەخێر ئیتالیا بەرەو پێش ناچێ. بەڵام بێت جێ دەستی خۆی دیاری کا، ئەکرێ ئێمە لە داهاتووا هیوایەکی گەورەترمان بە ئیتالیا هەبێ. کاکە ڕێباز وەڵا ئیتالیا ڕۆحیەتی تیا ماوە. کوالیتی یاریزان دابەزیوە لە ئیتالیا، گرنگیدان بە تۆپی بە تۆپی پێ کەم بۆتەوە لە ئیتالیا، ئەمە وای لە تۆپی پێ ئیتالیا کردو. من ئەها ئەو نمونەیەم بۆ هێنانەوانێ تۆ ئێوە بێن نمونەی ڕابردوو وەربگرنەوە تا 2010 یانەکە یانە گەورەکانی ئەوروپا چاویان لە یاریزانە ئیتالیەکان بوو، دەیانویست یاریزانە ئیتالیەکان ببەنە تیپەکانیانەوە. دەوەرە لە 2016 وە لە 2015 بزانە چەند یانەی گەورە دەیەوێت یاریزانی ئیتالی بباتە ڕیزەکانیەوە. کەمن، نین. ئەمە وا دەکات کە تۆ گرنگیدانی ئەم وڵاتە بە تۆپ پێ و بە یاریزانەکان کەم بۆتەوە، کوالیتی یاریزان دابەزیوە لە ئیتالیا. ئەمە کێشەکەیە. مامۆستا داود دەڵێ ئیتالیا سەر نەکەوت باشترە بۆی لە کۆمەڵەکان هەمووی یاریەک نەدۆڕێنێ چونکە لە یاری کۆمەڵەکان هەمووی دەدۆڕێ. نا مامۆستا داود من وا بیر ناکەمەوە، من پێم وایە ئیتالیا بگاتە یۆرۆ وەڵامێکی تریە و دەتوانێت قۆناغێکی باشیش ببڕێ، چونکە سپالێتی تەنها ئەو ئەرکەی لێرەیا کۆتایی بێت بۆی کە ئیتالیا بگەینێتە یۆرۆ، لە ماوەی ئەم حەو مانگە ئەتوانێت تیپێکی باش بۆ ئیتالیا دروست بکات کە بەشداری کێبڕکێکە بکات. کاک ئاسۆ بە داوای لێبوردنەوە ئەمشەو بەرنامەیە ناکرێت. مەمول محەمەد دەست خۆش براکەم. کاکە فەیزوڵا یانە نا بەڵام 24 هەڵبژاردە بەشدارن لە یۆرۆ و تا ئەم لەحزەیە بە ئەڵمانیای میواندارەوە 17 هەڵبژاردە گەیشتنی ڕاستەوخۆیان بە یۆرۆ یەکلا کردۆتەوە، ئەوی ماوەتەوانێش شەڕ لەسەر حەو بلیتی دیکەیە کە یەکلا بێتەوە بۆ یارەکانی یۆرۆ. کاکە حەسرەت گیان دەمێکە یۆرۆ بۆ بە 24 هەڵبژاردە، بەڵێ بەس یەکەم و دووەمەکان سەرەکەونەوەی تری بلیتەکانی نەیشن لیگە. لە بلیتەکانی نەیشن لیگەوە هەڵبژاردانە دەگەن و ئەگەر ئەو هەڵبژاردانەش لە پاڵاوتنەکان سەرنەکەوتن و ئەگەر سەرکەوتبن لە پاڵاوتنەکانەوەێ بلیتەکە دەدرێت بە تیپەکانی دیکەی ڕابردووی نەیشن لیگ کە لە ماوەی ڕابردوو ئێمە باسمان لە نەیشن لیگ کردووە لەوەی کە پاڵاوانێتیەکی فەرمیە و کە پاڵاوانێتیەکە گرنگیە بۆ هەڵبژاردەکانی دووەم و سێیەم و چوارەم و هەمووان ڕەخنەیان لێگرتووین ئەوەتا لە نەیشن لیگەوە چەند بلیتێکی یۆرۆ دەدرێت بە هەڵبژاردەکان کە ئەمە بۆ هەڵبژاردەکانی دووەم و سێیەمەکان ئیسفادەیەکی زۆری لێ دەکەن ئەگەر یەکەمی ئەو گروپەشی لە پاڵاوتنی یۆرۆ ڕاستەوخۆ سەرکەوێەوە ڕاستەوخۆ بلیتەکە دەچێت بۆ تیپی دووەمی ئەم گروپە. هەڤاڵ موساجان منیش بڕوام وایە لەوەی کە ڤیکاریۆ بێتە پێکهاتەی سەرەکی بۆ دوو یارییەک، بەڵام لە کۆتاییا پێم وایە بە کۆی گشتیار دۆنارۆما ئاستی لە ڤیکاریۆ باشتر بێت، بەڵام بۆ داهاتوو نازانین. کاکە هیوا ئەڵێ یاری هەڵبژاردەکان لە زیان زیاتر هیچ سوودێکی نییە بۆ یانەکان، یاری هەڵبژاردەکان هیچ سوودێکی نییە بۆ یانەکان، بیلفعل ئەم قسەیە 100% تەواو بە. تیروپشکی یۆرۆ دووی دوانزە دەکرێت ئەزیزم، دەست خۆش کاک مەریوان گیان. کاک سامان ئەڵێ ئیتالیا ئیشەڵا یۆرۆژە بە بەڕای تۆ بەهێزترین پاڵێوراو بۆ یۆرۆ ئەڵمانیا توانێ یۆرۆ بدات بەخوا زۆر زورە زۆر زووە تا ئێستا باس لە پاڵێوراو بکەین. کاکە سۆران ئەڵێ جۆرجینۆ. قوڕی کردووە بەسەر ئەرسیناڵ ئەرسیناڵیشدا. من یەک وەڵام بە ئێوە هەمەوە لەسەر ئەم قسانەی کە بە داخەوە کۆمەڵێک کەس هۆکارن بۆی کە ئێوە بەم جۆرە ئەم قسانە بکەن کەویش لەسەر خۆیان ئەکەوێتەوە ئیتر چ هاوڕێم بێ چ ئەزیزم بێ یعنی نازانن دەری ببڕن لەوەی چۆن ڕەخنە لە ئاستی یاریزانێ بگرن زۆر ناشرین دەریبڕن یعنی تۆ لە ئارتیتا ژیرتری؟ ئیتر شیکەرەوەی ڕۆژنامەنووسی هاندەری کەیفی خۆتە. تۆ لە ئارتیتا زیرەکتری؟ تۆ لە سپالێتی زیرەکتری؟ تەنها وەڵامی ئەو دوو پرسیارەم بەنەوە. تۆ لە ساری عەبقەریتری؟ تۆ لە تۆخێڵ ژیرتری؟ هەموو ئەم یاریزانانە یاریزانی دڵخوازی خۆیان و یاریزانی پێکهاتەی سەرەکی خۆیان جۆرجینۆ بووە. ئیتر تۆ بە چ پێوەرێک ڕەخنە ئەگری؟ بە پێوەری پەنارتی فەوتانن؟ ئێ دە بەخوا تۆ لە ڕیازە حاڵی نەبووی تۆ لە وەرزش لە واقیعەکەی خۆی نازانی ئەوە دڵنیابە لەوە. کاکە شکار ئەڵێ ئیتالیا لە کاتە سەختەکانا فشاری زۆری لەسەرە کاکە نەژاد گیان ئێمەش دەستخۆشیمان بۆ تۆ. پار ئەرسناڵ پلەی دووەمی هێناوە چێڵسی نا. جۆرجینۆ لە ئارسناڵ بوو پلەی دووەمیان هێنا نازانم مەبەستت لە چییە مامۆستا داود. کاکە شکار ئەڵێ سپالێتی لەگەڵ ڕۆما و ئینتەر خراپ بوو لەگەڵ ڕۆما و ئینتەر باش بوو بەڵام لە لەحزاتی حەسما نەیتوانی قەراری دروست بە. کوڕە تاقانە چوارباخی ئەڵێ خەریکی قومارکردن و گرەوکردن تەبعەن ئەمە بەشێکە لە هۆکاری هاتن دوای تۆپی پێی ئیتالیا. کاک عەلی ئەڵێ جۆرجینۆ شایانی سەرەکیە، ئەرەوەڵا هیچ کەسێک بەقەی جۆرجینۆ لە ئیتالیا شایانی سەرەکی نیە، جۆرجینۆ یاری نەکا کێ یاری بکا لە جێگەکەی؟ چ یاریزانێک دەتوانێ وەکو جۆرجینۆ تەکتیکی بێ؟ بابەتی یاریکردنی جۆرجینۆ بابەتێکە کە بۆ هاندەر نیە قسەی لەسەر بکا، بۆ کەسێکی ئەکادیمیە قسەی لەسەر کا و کەسێکە کە لە تۆپی چونکە وەکو پێم وتی تۆ دایم پرسیاری ئەوە لە خۆت بکە بۆ تۆخێڵ، بۆ ساری، بۆ سپالێتی، بۆ مانچینی لە ڕابردوو بۆ ئارتیتا پشت بە جۆرجینۆ دەبەستن، پێنج ڕایەنەر کە لە ڕایەنانا کەسی ناودارن، لە ڕانانا کەسی دەستکەوتن و ئەو ڕانەرانە دەستکەوتیان هەبووە، بۆ پشت بەمە دەبەستن، بۆ من ڕەخنەم لێی هەیە، کەواتە کێشەکە لە تۆیایە. ئەروەڵا سزای تۆنالی بەڵێ گورزە لە ئیتالیا، کێشەی ئیتالیا لایەنی بەرگریەتی، ئێستا زۆر بە ئاسانی گۆڵی لێ تۆمارەکرێ. بەڵێ ئیتالیا پێ هەموو هەڵبژاردەیەک هەموو وڵاتێک پێویستی بە ئەکادیمیاکەیەتی، پێویستی بە پێگەیاندنی یاریزانی لاوان هەیە بۆی کە ئەم هەڵبژاردەیە بتوانێت داهاتوویەکی گەشتی لەسەر بنیات بنێ، وەرن سەیری پێشکەوتنی هەڵبژاردەکانی دیکەی ئەوروپا بکەن کە ئێستا چەند یاریزانی لاو لە ڕیزەکانیانە یارییەکەن. و چەند گرنگە بۆ هەڵبژاردەکە، تۆ سەیری ئەستێرەیەکی لاوی وەکو جولیان ئەلڤارێز کە ئەرجەنتین لە مۆندیالا دەرفەتی پێدا لەو متمانەی کە پێی بەخشی، ئەلڤارێز چۆن توانی لەگەڵ ئەرجەنتینا هاوکار بێ بۆ بردنەوەی نازناوی مۆندیال. هەر هەڵبژاردەیەک ڕۆحیەتی لاوی تیا نەبێ، هەر یانەیەک ڕۆحیەتی لاوی تیا نەبێ، بە بڕوای من ناتوانێت سەرکەوتنی بەرچاوی خۆی بەدەست بێنێت. ئەمە باسکردنی من بوو لەسەر ئیتالیا و ئۆکرانیا. سبەی تایبەت دەکەین بەسەر باسکردن لە پاڵاوتنەکانی ئەمریکای باشوور و بە تایبەتی یاری ئەرجەنتین و بەڕازیل کە یاری لوتکە دەبێ و یاری تایبەتمەند دەبێ. تا سبەی بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.